بینران و بیسرانی از دو خوشویستم ام کاتو همو کاتک تان باش بید هیوادارم که همو لایک تان باش بنو لم بارو دو خستخته که بو همو من پیشاتوا بدلی که گورترو فراوانترو قرصو قیمتر لزارن برای روی ام دا صلاته ببنو و بردوان بن لیره دا بارکی خومی دزانم پیشکی هاو خمی و هاو دلی خوم بو بنامالی لپیش دا خاتو جینا امینی و همو قربانیانی که لو رو داوانه دا پیشاتوا همو قربانی کن جیان لدستوان دست بسر کراوان و برین داران در ببرم هیوادارم امانه نبی تلم پریک بوی که بردوام نبین اما زور قرص و قایمتر لوانین که بتوانین یعنی رژیم بتوانین بوانه اما بوستینه بابتی سرکی امزارش من تایبت بام رو داوانو هندگ بابتی پیوندی در بوانه که بتوانین به زنیاری کنی او زیاد بکین تکه لگل من بین ایا دەزانن لە سەرەتای هاتنە سەرکاری کۆماری ئیسلامی یەکێک لە بەڵێنەکانی ئەو دەسەڵاتە بۆ ژنان ئەوە بووکە حیجاب لە مڵاتە و لە ژێر دەسەڵاتی کۆماری ئیسلامیدا بە زۆرم لێ نابێ بەڵام یەکەم کاری دەوڵەتی کاتی هەوڵدان بۆ لابردنی یاسای پشتگیری لە بنەماڵە و هەروەها بە زۆرم لێکردنی حیجاب بوو بۆ ژنان هێشتا مانگێک بەسەر رووخانی یەکجاری ڕێژیمی پەهلەویدا تێپەڕ نەبوو کە خومەینی لە 16 ڕەشەمەی 57 هەتاویدا بەڵێنی خۆخوازانەبوونی حیجابی شکاند و ڕوو لە ژنانی ئێران وتی ژنان گەردەیانەوەی بێنە ناو کۆمەڵگا دەبێ حیجاب بپارێزن دوابەدوایەم لێدوانەی خومەینی لەسەر حیجاب ڕۆژنامەکان سەردێڕی یەکەمی خۆیان کردبا ژنان دەبێ بە حیجابەوە بچنە ناو ئیدارەکان هەفتەی ڕەشەمەی 1357 هەتاوی بەرامبەر بە 8 مارسی 1979 زاینی واتە لە ڕۆژی جیهانی ژناندا خۆپیشاندانێکی بەربڵاو لە تاران دژ بە حیجابی زۆرم لێ بەڕێوە چوو دەکرێ بڵێن ئەوە یەکەم وەستانەوە بوو دژ بە کۆماری ئیسلامی کە هێشتا جێگە و پێگەی خۆی بەباشی بۆ دەسەڵات بتەو نەکردبوو ئەوە لە حالێکدا کە دەنگ و ڕەنگی ئەو کات ئێران کە لە ژێر چاودێری و بەڕێوەبەری سادقی قوتبزادەدا بوو شەوی 16 ڕەشەمە ڕایگەیاند ڕۆژی ژنان لە 8 مارستا بوونێکی ڕۆژاوایە و هەر بەم زووانە ڕۆژی ژنی ئیسلامیش ڕادەگەیەندرێ جێگای مەژێکە هێشتا بناقەکانی ڕێژیمی کۆماری ئیسلامی بە تەواوەتی دانەمەزرابوو دەسەڵاتیان بەدەستەوە نەگرتبوو کە بەم شێوازە لە هەوڵی لە ناوبردنی ئازادی ژنان لە ئێراندا بوون هاتنە سەر شەقامی ژنان و چالاکانی مەدەنی و سیاسی و خوێندکاران و قوتابیان شارەکانی ترشی گرتەوە و سنا ورمێ کرماشان تەورێز و ئیسفەهان و زۆر شاری تر لەم ناڕەزایەتیانەدا پەیوەست بوون بە چاران کاربەدەستانی دەسەڵاتی نوێ بەم خۆپیشاندانانە هەستیان بە مەترسیەکی یەکجار زۆر گەورە کردو هەوڵیاندا ژنان ئارام کەنەوە ئەوە بووکە دووبارە پەنایان بر بۆ بەڵێن و وادەی درۆ سەرەتا تاڵەکانی ڕایگەیاند هیچ زۆرم لێک لە حیجابدا بوونی نیە و حیجاب تەنیا نابەسرێتەوە بە چارشێو لەچکە خومەینیکە بەهۆی تووڕەی ژنان دەسەڵاتە تازە پێگەشتووکەی خۆی لە مەترسیدا دەدیت لە 21 ڕەشەمەدا قسەکانی تاڵەکانی سەبارەت بە حیجاب پشتڕاست کردەوە و دوابەدوای ئەودا دەوڵەتی کاتی بەڵێنی پێداچوونەوەی بە بارودۆخی پێشهاتوودا کرد و بەم شێوەیە دۆخەکەیان ئارام کردەوە و خۆپیشاندانەکان کۆتایی پێهات که بازو و اجبار تحمیل بشه پیش خدا ارزش نداره بنابراین پیش خلق هم ارزش نداره اون چادر و اون روسری که به ضرب و زور و با تهدید به سر خانوم ها برده بشه از صد تا بیهجابی برتره طالقانی هم بلام کشت حجابی زورم لیه تنیا تخوگرتنی کمر اسلامی تر اثر بود خومەینی هەر کە زانی بناخی دەسەڵاتەکەی پتە و کردووە بابەتی حیجابی زۆرم لێی هەڵایستاندەوە و لە 13 پوشپەڕی 1359 هەتاویدا تەنیا دە ڕۆژی کات بۆ بنی سەدر سەرۆک کۆماری ئەو کات دیاری کرد کە ئیدارەکان بە ئیسلامی بکات ئەوە بووکە لە 14 پوشپەڕی 59 هەتاویدا هیچ ژنێک بەبێ حیجابی تەواو ڕێگەی چوون بۆ ئیدارەکانی پێنەدراو ئەم زۆرم لێیە هەر هاتوو زیاتر پەرەیگرتوو تا ئێستا قوربانیەکی یەکجار زۆری لێکەوتووەتەوە ئەم پێشەلکردنی مافی مرۆڤ لەلایەن گۆپاڵ بەدەستانی کۆماری ئیسلامیەوە تا ڕادەیەک پەرەیگرت کە ڕۆژ بە ڕۆژ کەسانێکی زیاتر بە بیانوی پێنان لەسەر یاساکانی ئەخلاقی ئیسلامی دەگیران ئەشکەنجە دەکران و دەکوژران
علی خامنه ای ربری کمار اسلامی یکی لسر کترین بریاردر و انزام درانی جنایتکانی او رژیما لسر تا و هتا و کویستا هموکات پشتگیری هم تندو تیجیانی دش بجنان کردو و احواها بویستی نابرو لسالکانی 86 و 87 دا ارگانی لحظ انتظامی کمار اسلامی دا بناوی گشتی ارشاد یان پولیسی امنیتی اخلاقی پیکات او ارگانا به یارمتی بنککانی بسیج و سپا و اطلاعات دستیان کرد به پیشل کردنی مافی ها ولاتیان به تایبتی جنان و کسان لشوازی پوشین زلوبرگ و هاتو تسوا حتی کنترول کردنی دستگاه موبایلی تاکه کسی که لبرجواندی یاساکانی به نیو اسلامی دابو. ریکوتی سی بانماری 1387 هتاوی جان لدزدانی گماناوی سارا که پرستاری یکی گل نخوشخانکانی تهران بو رنگلی که من زنیتکانی ارگانی تازه پیکاتوی گشتی ارشاد بو به. پولیسی بناو امنیتی اخلاقی لحالک دا که پوشینی سارا زور اصایی بوا نابراو دست بسر دکو دوید زن کجمیر که آزاد دکریو دگرتو بو مال لگلوی که دلی آزاری دلی هیا ناوی یکی گل مأمورکانی گشتی ارشاد دینیو بده که دلی امناود لیاد به. دوای روداوه سارا به شوازه که گماناوی جیانی لدزداوه و پزشکی یاسایی وستانی دلی به حکاری جیان لدزدانی نابراو زانیوه. اشکرانه بو که لکاتی دست بسر کرانی داد سبالای کم بسر هنوه. بنامال سارا لگلوی کسکاله انتو مار کرد بلام هیچ کاد للاین دادگاوه حکاری جیان لدزدانی نابراو رون نکراوه و بنامال که انتر کرد بیدنگی بمبابته بینه. اگر چی پیش پیکاتنی گشتی ارشادیش ام زنیتانه للاین کمار اسلامی و هر انزام دادرن بلام لسالی 87 و کم ارگان گوپال و دسته پیکات تا پیستا هزاران کز بونتا قربانی سیاستی حزبی زورملی کمار اسلامی. جینا امینی نویترین قربانی حزبی زورملی کمار اسلامی که دوی دست بسر کرانی للاین هزا سرکوت کرکانه و توشید زلطه مشک بو سنگ روش دواتر بداخوا جانی لدسته. پشکنینی پزشکی داری خستوکا آسواری لیدانوکتوان بسر دسته و دیاره. هر چند کمار اسلامی لحولی بلاره دا بردنی حکاری جان لدستانی نابراو دایا بلان خلکی وزاله هاتوی ایرانو بطیبتی کردستان سرخوین خوازی جینا شورشکی پیروزی انگرتو تبرو لزوربه شارکانی ایرانو کردستان بجری سیاست قیزو نکانی کمار اسلامی منگرتنی را گیندو و رجام نتسر شقامکانو بمشتی گریک رو برو روی گوپال و چکی بکری جیروانی او رژیم دیکتاتور بونتوا. تا استا بسدان که از للاین بکری جیروانی کمار اسلامی و دست بسر کرانو بریندار بونو سندین حولاتیش جیانه لدستاوا. زیگه سرنزه که کمار اسلامی ناراضیان به قتل جین امینی دست بسر دکا لینده دو تنانت دین کجه تا کوپیان بسر مینه جینا لیند راو و حکاری جیان لدستانه که اوانین. ام دجوازیه لپنزاو حوته و تاوکویستا یکی گل سرکترین سیاستکانی کمار اسلامی بوا. لسالی 57 خلق رجان سرشقامو دش به حزبی زورملی دروش میان در کرد. بلام دواتر دستالات به دستانی کمار اسلامی کتیان جنان به ویستی خویان حزب ده پارزن. لسالی 78 خویندکارانیان کشتو بر کردو دواتر کتیان او فتنه انگلیس و امریکا بوا. لسالی 88 لزریانی خو پیشاندن و نارضایتی سراسری کنده دیان خویندکار و هاولاتی جیانی لیستندرو درانه بر لیدانو کتانو روانی زندانه کن کرن. دیان هاولاتی بتاوان وکو نده آغا سلطان ترمیان کوت سر شقامکانو دواتر نیوی اجاواتیان لسردانن. لسالی 96 خلق بو نارضایتی دربرین و وزالهاتن لگرانی گرانی که کماری اسلامی پیکیه نبو. رجان سرشقه مکن بلام زیادتر لپینس هزار کس دست بسر کرو بدیان و صدان کس للاینگو پال بدستکانی رژیم جیانی لیستین رو بودزور اولامی دخوازدکانی خلقیان داوا. لسالی 98 ببی اوی که توانای مالی هاولاتیان لبرتاو بجیره نرخی بنزین 200 لصد برز بو خلکی بیدارتانیش ناسر بون نارضایتی در ببرنو به هیوای اوی که دنگیان بگوی بروبرانی کمار اسلامی بگد دو باره حت نسر شقا مکن بلام هر وقت دارانی پیشو دستالات داران لگوی گا داخو تبونو دنگی خلکیان نبیستو هاولیان دا بتقی راستو خو اولامی هاولاتیان بدنو زیادت لحزار و 500 کسیان کرده قربانیو به بیتاوان جیانیان لیستاندن. به یارمتی ورگرتن لتوندو تیجی سرکوتو بو نارضایتیکانی رابردو سرکوت بکن.
بلامایا وزارش دەتوانن بخوین رشتن شوێنەون کە بخوینی ژینای کوردی بکەن زۆر بەدڵنیاییەوە دەبێ بڵێن نەخێر ئیتر هەموو جنایەتەکان بۆ خەڵک ڕوون و ئاشکرایە. ئێستا جێخوێتی لێرە ئاماژە بە ئەسلی 37 یاسای بنەڕەتی کۆماری ئیسلامی بکەین کە بە پێی یاسای خۆیان مەحکوم بکردرێن سەبارەت بە توندوتیژی و جنایەتانی کە بناوی ئەمنیەتی ئەخلاقی ئەنجامیانداوە. لە ئەسلی 37 یاسای بنەڕەتی کۆماری ئیسلامیدا هاتووەکە هیچ کەس وەکو تاوانبار ناناسرێ مەگەر ئەوەی کە لە دادگایەکی باوەڕپێکرادا تاوانەکەی پشتڕاست بکرێتەوە. پرسیارەکە ئەوەیە چی ها لە قوربانیان لە دادگایەکی باوەڕپێکرادا دادگایی کراون جا ئەو کات ئەگەر سزایەکە بێت سزادراون. ژینا ئەمینی کچێکی کوردی 22 ساڵی خەڵکی سەقز کە بۆ پشووی پێشکرانەوەی زانکۆ لەگەڵ بنەماڵەکەی چووەتە تاران بە بیانی ئەوەی کە حیجاب و پۆشینەکەی تەواو نییە دەست بەسەر دەکرێت. بەڵام ئایا بە پێی ئەو ئەسڵی 37 یاسای بنەڕەتی دادگایەکی باوەڕپێکرا و پشتڕاستی کردوێتەوەکە حیجابی ژینا کێشەی هەیە و دەبێت سزا بدرێت کە سزاتاندا؟ ئەویش چ سزایەک؟ سزای ئەستاندنی گیان لەسەر بەدەرەوە بوونی دوو تاڵەمبوو. بەهۆی دەسەڵاتی ڕەشی کۆماری ئیسلامیەوە زۆر لە مێژە دەریای خوێن ڕۆژهەڵاتی کوردستان و بەگشتی ئێرانی داگرتووە. ڕۆژ نییە هاوڵاتیان بەناحەق دەست بەسەر نەکرێن، لێیان نەدرێ یا گیانیان لێ نەستێندرێ. ناچارینیان بە یەکگرتووی تاروخانی کۆماری ئیسلامی بڕۆینە پێشەوە و درێژە بە ناڕەزایەتیەکانی ئەمڕۆمان بدەین یان هەموو ڕۆژ شاهیدی لە خوێن غەڵتانی ڕۆڵەکانی ترمان بین و لەو دەریای خوێنەدا کە کۆماری ئیسلامی بۆی پێکهێنابین ئەوەندە دەست و لاق لێکدێن کە هەموومان یەک بە یەک تێیدا نوقم بین و هەناسەمان لێ ببڕێ. با ئەمڕۆ ژینا ڕەمزی یەکگرتووی کوردستان بێت. ڕوحی ژینا و ژیناکان شاد و نەمان بۆ کۆماری پەت و سێدارە. ئازیزانم سپاس کە تاوکات و ساتە لەگەڵمان بوون. هەموو لایەکتان بەخوای گەورە دەسپێرم. خواتان لەگەڵ.